کاتتان باش قوتابی بەرزەکان ئەمڕۆ بابەتێکی نوێ باز دەکەین. ئەویستە هاوڵکاری شوێنیە. هاوڵکاری شوێنی ئەو وشەیە یا چەند وشەیەکە شوێنی ڕوودانی کار ڕستەکە دەستنیشان دەکات و دەبێت بە تەواوکاری کار ڕستەکە. دەبێت بە چی؟ تەواوکاری کار ڕستەکە. جا کارەکەمان ڕابردوو بێت یا ڕانەبردو بێت یا خود داخوازی بێت، تێپەڕ بێت یان تێنەپەڕ بێت، کارەکان ڕابردوو ڕانەبردوو داخوازی تێپەڕ بێت یان تێنەپەڕ بێت، یاوە خود کاری ڕستەکەمان کاری ناتەواو بێت. کاری ناتەواو لە زمانی کوردی ئەهە بوو دەبێتە. ئەوە هاوڵکاری شوێنی چ دەکەن؟ دەبن بە تەواوکاری کارەکە، بە شوێنی ڕوودانی کارەکەمان دەستنیشان دەکەن. ضرب مكان، ضرب مكان هو الكلمة أو المجموعة من الكلمة الذي يحدد لنا مكان الحدث الفعل وتكتمل فعل الجملة. ضرب زمان يحدد لنا زمن الحدث الفعل، ولكن ضرب مكان يحدد لنا مكان الحدث الفعل. إذا كان فعلنا فعل ماضي أو المضارع أو الدخوازي أمر، يعني مضى ماضي بيت كارا كمان رابر دو بيت ياخذ مضارع بيت ياخذ أمر بيت، تيبر بيت يان تينا بر بيت، متعدي بيت يان لازم بيت، ياخذ فعل كما فعل ناقص بيت كارينا ترى. فعل ناقص باللغة الكردية أهبو دي بيت. أو شبر ساني كبكار دين درين وهو الكاري شويني أمانا لكوي لكوين داري بۆ کوێ؟ بۆ نمونە ئاهەنگەکە لەکوێ بوو؟ لەکوێ؟ تۆ لە چێن دەرێ هاتی؟ تۆ لە چێن دەرێ تەمشای؟ قەڵەمەکەت لەکوێ کڕی؟ لەکوێ؟ بۆچوێ دەڕۆی؟ دەڕۆی تەمشای؟ لە چێن دەرێ؟ ئەوانە چەند؟ هاي الكلمات، كلمات السؤال للمكان، يسألون سؤال للمكان. هاوڵکار شوێنی کە لە زمانی کوردیدا ئەمانەن: سەر، ژێر، خوار، بن، ڕاست، چەپ. بە لە عەرەبیش بام هەیە ضرب مەکان متەمەرێت تەحت، فوق، عەلا. لە ئینگلیز بامان سوێ بیهاین بسایت ئەندەر. ئەمە چەند هاوڵکارن؟ هاوڵکاری شوێنی ئەدڤێربن، ئەدڤێرب ئۆف پلەیسن. ئێستا ئەم نمونانە ڕوون دەکەینەوە کە لە بەردەمان. ئاهەنگەکە لەکوێ بوو؟ بوو. کارێکی چییە؟ کاری ناتەواوە. کاری چییە؟ کاری ناتەواوە. لەکوێ پرسیارکردنە لە کار؟ لە شوێن، عەفو. لەکوێ پرسیارکردنە لە چی؟ لە شوێن. کە وەڵام دەدێوە دەبی هاوڵکارێک چی بینی؟ هاوڵکارێکی شوێنی بینی کە وەڵام دەدێوە. شوێنێک هاوڵکاری شوێنی دێتە جێی ئەو وشە پرسی. دەڵێ ئاهەنگەکە لە باخچەکە بوو. ئازاد لەکوێ هاتەوە؟ هاتەوە کارێکی ڕابردوو تێنەپەڕە، ڕاگەیاندیشە، فعل ماضی لازم، باشە، موشتەقیشە، دارژاویشە. ئازاد لە بازاڕی هاتەوە کە وەڵام دەدێەوە دەرێ چی؟ ئازاد لە چی هاتەوە؟ ئازاد لە بازاڕی هاتەوە. بازار چییە؟ هاوڵکاری شوێنیە. قەڵەمەکەت لەکوێ کڕی؟ دەڵێ کڕی کارێکی ڕابردوویت تێپەڕی ڕاگەیاندنە. لەکوێ وشە پرسەکەیە کە پرسیارکردنە لە شوێن، لە مەکان، لە دوکانەکە. دەڵێ قەڵەمەکەم لە دوکانەکە کڕی. لە دوکانەکە چی؟ هاوڵکاری شوێنیە. قەڵەمەکە مفعول به هي بركارة، ميم بكارة فاعلة، كوملية كما مجموعية كما لولا به كارة كتسي كارة شراب الدويت يا برا. تو بو كوية دروي بو كوية بسيار كردنا لشوين أول كاري شويني دي بولام بدي ودري من بو بازار دروم. بو بازار هاول كاري شويني دروي كاري شرانا بردويت يا نفر راقاندنا. فعل مضارع ولازم.